ئەوە هات بە تاوێ چارۆکە و چارۆکە، ئەوە هات بە تاوێ چارۆکە، یاری قەوێری پێدایاوم، دەبا ساز بیەن بۆ ماندۆیۆکێ. هەوران گازا گایازا، یارم قمار بایازا. ئەو مەجلیسە هەموو دانیشتون، هەموو مەلانە، لە چاوی خۆم خۆشترێ دایاوێن، دەبا بێت بە تاوێ چارۆیۆکێ. ئێرە مەجلیسی مەلایانە، دەبا بێت بە تاوێ چارۆیۆکێ. ئەی شلیکە و توندیکە و گرێیدا، ساز بە بابچین بۆ مەنێ دۆیۆکێ. هەوران گازا گایازا، یارم قمار بایازا، لێی دەخوازم ئیجازە، ماسی بۆ منێ خۆشترە وەڵڵا لە کەباب و ئەڕێ لە نەباتی، ماچەکەی لە کەباب و لە نەباتی چاترە، ئاخ دەبا بێت بە تاوێ چارۆیۆکێ. جاشری کەوتردی کەو گرێیدا، ساز بە بابچین بۆ من دۆکێ. ئاخ ئامان ئەمان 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 ئەمان، لە تەنهایی شەوی ژینا، لە تەنهایی شەوی ژینا، ئەدەم ئەرگاوی کوێرانە. نییە دەستێک دەرم بێنن لە نام ئەم گۆڕە وێرانەی، لە بێکەسی و لە بەدبەختی بووم بە پیری مەیخانە. نییە جوانێک، نییە شۆخێک سەری گێژم بنێمە سەر دڵی گەرمی، کەی لاشەی لەشم دەربکات خەوی سەر باوەشی نەرمی. ئەی لە من، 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 چم کرد لە خۆ بابە نینم، دینم نینم، گزم نینم، ئەروادم نینم، باجیم نینم، شاهرم نینم، برادرم نینم، پدرم نینم، مادرم نینم، شاهرم نینم، دینم نینم، گزم نینم، مامۆستا نینم، مامۆستا نینم، دینم نینم، شەڕەفم نینم، ناموسم نینم، دینم نینم، شەرابم نینم، ویسکیم نینم، دینی ویسکت دەگەم، ویسک بەکانایە، شەرابیش بەکانایە، هەموو حەرامە. دینم نینم، کفتە نینم، بەڵا کفتە خۆشترە، کفتە و ئاب و گۆشت، کفتە و ئاب و گۆشت خۆشتر لێکیاتەی. بابە نینم، دینم نینم، جانیم نینم، باجیم نینم، خاهرم نینم، گزم نینم، عەروادم نینم، پدرم نینم، مادرم نینم، دینم نینم، سکم ماڵی دنیا، سکم ماڵی دنیا، ئاغام نینم، دینم نینم، جانم نینم، ئای بەڵام، ئای بەڵام، ئای بەڵام، ئای نینم، ئای نینم، ئای ئای ساغۆڵ، ساغۆڵ، ئای بەڵام، ئای دینم نینم، ئای ساغۆڵ کاکە نینم، ساغۆڵ، ساغۆڵ، ساغۆڵ. ئای ساغۆ. ئەوە زیرەک دەگەڵی زیرەک ئەو تورکەی دەگەڵی. ئەوە دەیکەمە تەورات، ئەوەی خەڵات. ئای بە تەورات.